جی چالاکەکانی نابۆتن و تیژی کۆمەڵی هیوای عێراقی و بنکەی مەشقی پۆلیس بە چاودێری بەڕێوەبەرەتی پۆلیسی کەرکووک کۆنگرەیەکی لەسەر بنەمای ڕەگەزی و بە هاوکاری ڕێکخراوی پاکسی هۆڵەندی ڕێکخست. لە کۆنگرەکەدا تیشکرایە سەر گرنگی بەشداری پێکردنی ژنان لە بەڕێوەبەرەتی پۆلیس و نەهێشتنی تون و تیژی خێزانی و یەکسانی کۆمەڵایەتی. سەرۆکی نوسینگەی کۆمەڵی هیوای عێراقیش ڕایگەیاند مەبەست لە ئەنجامدانی کۆنگرەکە نەهێشتنی تون و تیژیە لە کۆمەڵگادا بەتایبەتی تون و تیژی دژ بە ژنان. بەڕێوەبەری بەشی تون و تیژی خێزانی و مناڵیش ڕایگەیاند بەراورد بە ساڵی پار ڕێژەی تون و تیژی لە شارەکە زیادی کردووە. ئەو کۆنگرێ زیاتر باس لەوە کە نێزیک بوونەوەی لە بینی ژن و پۆلیس چۆن بتوانین ئاشتی لەناو کۆمەڵگای کەرکووکیا دروستکەین کە ئێمە لەو نزیک بوونەوەیە کە باسی کێشەکانی ژنانەکەین لەناو بەرەوبەرایەتی پۆلیسی کەرکووک چۆن بتوانین چارەسەری بکەین و لایەنەکانی تر هەمووی بخەینە بەر